پڕۆژەی ڕێگای دووسایدی ڕانیە دووکانە زیاتر لە 13 ساڵە هاوڵاتیانی سنوورەکە لە چاوەڕوانی تەواوبوونیدان، پەیام زانیویەتی ماوەی 1000 ڕۆژ دراوە بە کۆمپانیایەکی نوێ بۆ تەواوکردنی پڕۆژەکە کە لە ئێستادا ژمارەیەکی زۆر ئامێری ڕێگاسازییان ئامادە کردووە، هاوڵاتیانیش دەڵێن ئەو پڕۆژەیە بۆتە مۆتەکەیەک بۆیان و هەر جارە و بە پاساوێک بە نیوەچڵی جێدەهێڵدرێت. 13 ساڵە چەندین کۆمپانیا هاتووە بۆی تەواو نەبووە، هەر جارەیەک دێ هەندێک ئیشی تێدا دەکا و بە بۆنەی ئەعلانی یەنی هەڵبژاردن و شتی وا دەڵێ ئەوها دەکەم و ئەوها دەکەم و هیچیش ناکرێ و چەندین کەسمان چەندین ئامۆزام لەو ڕێی فەوتاوە ڕاستی ئەمە داواکاریمە هەر داتونی سەد چەند جار ڕێمان گرتووە ڕێیەکەمان بۆ چاکەن کارەبامان بۆ چاکەن ئێستا هەندە شت هەیە چا بووە کارەبایەکە چاکرە ڕێگایەکە هەندێک تاسۆ ماسەکانیان چاکرە بەس ڕێگا گشتیەکە ماوە ئێستا بە پشتیوانی خوای گەورە هەندێک سارە مەکانیان هێناوە گە بەبۆنی هەڵبژاردن شتیوان نەبێ ئیشاڵا دڵمان پێی خۆشە ئەو ڕێگایە تەواو دەبێ ڕێگایەکی سەرەکیە چەندین ڕێگای ڕانیەی لەسەرە ڕێگای قەڵازێ لەسەرە ڕێگای سلێمانی هەولێر ڕێگای بادینە دهۆک ئەوەی لەسەرە شەقڵاوەی لەسەرە بالیسانی لەسەرە بەڕاستی ڕێگایەکە ئەسمەکی زۆر زۆری لەسەرە. ماوەی سیانزە ساڵە ڕاوەستاوە یەک دوو کۆمپانیاش هاتوونە کە ئیشی تیا بکەن بەڵام بۆیان تەواو نەکراوە ئێستا ئەم کۆمپانیای هاتوو ژمارەیەک ئامێری زۆر زۆری هێناوە و ئیشەڵا ئەم جارەیان بە ئومێدی ئەوەین کە زوو تەواو بێ جادەکە بەڕاستی جادەیەکی ناخۆشە ئەمە. بەڕێوەبەری ناحیەی خەلەکان بۆ پەیام پشتڕاستی کردەوە، ماوەی 1000 ڕۆژ دراوە بە کۆمپانیای گاردین بۆ تەواوکردنی قۆناغی دووەم و سێیەمی پڕۆژەکە، دەشڵێت، کۆمپانیا نوێیەکە دەستی بە کارکردن لە پڕۆژەکەدا کردووە. ئەم پڕۆژەیە پڕۆژەی دووسایدکردنی ڕێگای چوارقوڕنە دووکان سێ قۆناغە، قۆناغی یەکەمی تەواو بووە، قۆناغی دووەم و سێیەمی ماوە، قۆناغی دووەم و سێیەمیش کە دراوە بەم کۆمپانیایە 1000 ڕۆژی بۆ دانراوە، لە 19 ی هەشتەوە فەرمانی دەستبەکاربوونی بۆ دەرکراوە، پڕۆژەکەی ڕادەست کراوە و ئەویش ئالیەتی پێویستی هێناوە لە ئێستادا ستافی پێویستم هێناوە و ڕۆژانە خەریکی کارکردن و مەسحکردنی ڕێگاکە و ئیشەکەن و هەندێک گۆڕانکاریش لە پڕۆژەکەیا کراوە ئەوەی کە ڕووبەری جادەکە فراوانتر بووە، کوالێتی جادەکە باشتر کراوە بەپێی ئەم نەخشە و دەستکەفتە نوێیەی کە تازە کراوە، هەروەها پردی پەڕینەوە لە ئاستی هەموو گوندەکانا دروست دەکرێ، ئەمەش شتێکی زۆر باشە و ان شاء اللە ئومێد دەکەین لە ماوەی دیاریکراوی خۆیدا ئەمجارە پڕۆژەکە تەواو ببێت. دوای 13 ساڵ لە تەواونەبوونی ڕێگای ڕانیە بۆ دوکان و گۆڕینی ژمارەیەک لە کۆمپانیا، لە ئێستادا کۆمپانیایەکی نوێ هاتووە و ژمارەیەک لە ئامێری ڕێگاسازیان هێناوە بۆ تەواوکردنی پڕۆژەکە. لە ماوەی ڕابردوودا هاوڵاتیانی دۆڵی خەلەکان خۆپیشاندان و ناڕەزایەتیەکانیان هێنابووە سەر شەقام بۆ تەواوکردنی پڕۆژەکە. لە ئێستادا ئومێدیان هەیە کە ئەم کۆمپانیایە ڕێگاکە تەواو بکات، هاوشێوەی جارەکانی تر بۆ مەبەستی هەڵمەتی هەڵبژاردن بەکاری نەهێنن. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، سنووری دۆڵی خەلەکان.